سڵاو میهرەبانی خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەروەردەی تایبەت لەگەڵتاندا دەبم ئیمڕۆ باس لە ڕەفتار دەکەین شڵەژانی ڕەفتاری چییە زۆرێک لە منداڵان گەر منداڵێکی خاوەن پێداویستی تایبەتیش نەبێ ڕەفتاری ناپەسند و جیاواز دەنوێنن ئایا سەرچاوەگرتنی ئەم جۆرە ڕەفتاران تەنها خێزان لێ بەرپرسە یاخود ژینگەی دەوروبەر بە تەواوەتی بەرپرسە لەوەی کە منداڵێک بە شێوازێک ڕەفتار بکە کە ئەم ڕەفتارە بە پێی داب و نەریتی ئایینی بێ، ئەخلاقی بێ، کۆمەڵایەتی بێ، لاوازە و ناپەسندە. ئیمڕۆ سەردانی کاک دکتۆر ئوسامە سەلیمیمان کردووە کە پسپۆڕی دەروونناسی منداڵان و گەورەساڵانە لە شاری سنە لە کوردستانی ڕۆژهەڵات. سڵاوی خوای گەورەتان لێبێ کاک سڵاو دکتۆر گیان. ڕێزمەز لە خزمەتی ئێوە مامۆستای ئازیز ستافی خۆشەویستان و هەروەها کەناڵی پەیام. یاخوا من لە سەلامەت بن. خزمەتی ئێوە. کاک دکتۆر ڕەفتار بە شێوازێکی گشتی چییە؟ ڕەفتار چۆنیەتی معاملەکردنی ئێمە لەگەڵ خۆمان، لەگەڵ خەڵکا، لەگەڵ کۆمەڵا، لەگەڵ ڕاهێنەرمانا، لەگەڵ مامۆستامانا، چۆنیەتیەکەی ئەوێتە ڕەفتار. بەڵام ئەم ڕەفتارە سەرچاوەی لە چییە؟ بەشێک لە ڕەفتاری ئێمە سەرچاوەی ئەگەڕێتەوە بۆ جەنەتیکمان، بەشێکی بۆ ژینگەس، بەشێکیشی بۆ شێوازی پەروەردەییە، بەشێکی معاملەکردنی دایک و باوکە، برا و خۆشکە لەگەڵ ئەو کەسە. بە تایبەت شتێک کە زۆر کاریگەری هەیە لە سەر ڕەفتارەکانی ئێمە لە داهاتوو، ڕەفتاری دایک و باوکمانە لەگەڵمانا. وە ڕەفتاری دایک و باوکمانە لەگەڵ یەکا، ڕەفتاری بنەماڵە و خێزانمانە و هەروەها کۆمەڵیشە لەگەڵ یەکترا. ئەمانە ئەوێتە هۆی ڕەفتارێکی داهاتووی ئێمە کە چی بێ، چۆن بێ، حدەتی چۆن بێ، ئەنازەی چەنێک بێ، هەمووی ئەم شتانە پێشبینی ئەکا بۆ داهاتوو. زۆر باشە ئەی شڵەژانی ڕەفتاری یانی بۆ واتای ئەو چ واتایەک دەگەیەنێ؟ ئەگەر شڵەژانی ڕەفتاری بە شێوازی ئەگەر مەبەستان ئەوە بێ کە conduct disorder ە کە شڵەژانێکی ڕەفتارییە کە کێشە لە ڕەفتارەکان هەیە مەبەستان ئەگەر شڵەژان بێ باسێکی جیاوازە ئەگەر تەواوی کێشەکان لە ڕەفتارە شڵەژانەکان لە ڕەفتارە ئەتوانین ئەویش باسێکی جیاواز باسی لێ بکەین بەڵام بە گشتی کاتێک ڕەفتاری ئێمە لە نۆرمی دەرەچێ لە نۆرم تێپەڕەکە زیاتر ئەبێ یان زۆر کەمتر ئەبێ یا ئەزیەتەکە خۆمان و خەڵک خۆمان و دەوروبەرەکانمان ئەزیەتەکە ئەمە پێڵێن شڵەژانی ڕەفتاری کاتێک ژیانمان تێکدا خۆمان خێزانمان دەوروبەرمان مامۆستامان ئیشمان هەموو شتێک تێک بچێ پێڵێن شڵەژان جا ئەم ڕەفتارە ئەگەر ئەگەری هەیە ئەم ڕەفتارە هەڵسوکەوتمان بێ لەگەڵ کەسێکا ئەگەری ئەم ڕەفتارە هەستەکانمان بێ هەر شتێکی تر بێ کاتێک لەو نۆرمیە دەرەچێت و ئەزیەتی خۆمان و خەڵکەکە پێ ئەڵێن شڵەژان بەڵام ڕەفتارەکان دوو چت دیاری ئەکەن دوو شتی تایبەت ڕەفتارەکان دیاری ئەکەن یەکێک هەڵچوونەکانە هەستەکانە کە چۆنیەتی ڕەفتار دابینەکە دیاری ئەکا و یەکێ تریش بیرەکانمانە بڕواکانمانە هەر بیر و بڕوایەکمان بێ ڕەفتارێک بە پێی ئەوانە ئەکەین یەنی ئەم دوو شتە ڕەفتارەکانمان بە تەواوی ئەگۆڕن یا باشتری ئەکەن یا خراپتری ئەکەن یا ئەیگۆڕن. کەواتە ژینگەی خێزانی زۆر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ڕەفتار دروست بێت. بەڵێ بەڵێ ژینگەی خێزانی زۆر زۆر کاریگەریە تۆ لە بنەماڵەیەکی ئیسلامی بی بە جۆرێک لە بنەماڵەیەکی نائیسلامی بی بە جۆرێک یانی هەر بنەماڵەیەک ئەتوانێک پیشبینی ڕەفتارەکانی ئەو کەسە بکا بەڵام شتێک کە زۆر زۆر کاریگەری هەیە ژینگەیە ژینگەی ئەو وڵاتە چۆنە ژینگەی سلێمانی چۆنە چۆنیەتی معاملەکردنی دایک و باوک لە سلێمانی لەگەڵ منداڵی چۆنە لە سنە چۆنە لە تاران چۆنە لە هەولێر چۆنە چۆنیەتی معاملەکردن لەگەڵ ئەو منداڵێ بە جۆرێک پێشبینی ڕەفتارەکان لە داهاتووەکە چۆن معاملە بکەین چۆن قسە بکەین لەگەڵ خێزانمانە چی بڵێم بە کوڕەکەم چی بڵێم بە کچەکەم؟ چی بڵێم بە خێزانم؟ چۆن وڵامی بدەمەوە؟ هەڵسە ئاوێکم بۆ بێنە. مەگە بە تۆ ناڵێم ئاوێکم بۆ بێنە؟ من باوکتم، من دایکتم. ئامانە وشە بە وشە، ڕەستە بە ڕەستە کاریگەری هەیە لەسەر ڕەفتاری داهاتووی ئەو منداڵە. ناڵێن ئێمە وەکو شتێک نەبێ کە لە ئەو کەسە هەستێکی گوناح بێت کە بڵێ وا نەکەی وا یا بە وا بکەی. هەر شێوازێکی پەروەردەیی باشیەکی خۆی هەیە، خراپیەکی خۆی هەیە. بەڵام ئێمە ئەمانهەوێ جۆرێک منداڵە دەروونناسی پەروەردەییە جۆرێک ئەبێ بەخوێی کەین کە ئەم منداڵە یەک سەربەخۆ بێ دوو. پاش کێشە و مەینەتەکانی خۆی باشتر کاتەوە، بەقوەتتر کاتەوە. سێ، ئازاری بۆ خۆی و بۆ خەڵک نەبێ. چوار، بتوانێ بە دڵی خۆی ژیانێکی نۆڕم بکا، ژیانێکی نۆرماڵ بکا. نە ئەڵێم زیا لە قەدەغە و زیا لە یاسا و چت نە. بە دڵی خۆی بێ. ژیانێک بکا کە پاش ماوەیەک لێی پەشیمان نەبێتەوە. نەڵێ کە بۆچی وامە نەکرد، بۆچی وامە کرد. ژیانێ بکا بە سداقەت، ژیانێ بکا بە هێمنی، ژیانێ بکا بە دڵخۆشی، ژیانێ بکا کە لە کۆتاییا نەڵێ بۆ وامە نەکرد، بۆ وامە کرد. ئەوەندە هەستی گوناح بە ئەو کەسە نەدەین. بە ڕای من ئەگەر شێوازی پەروەردەییمان ئاوا بێ، ئەگەر شێوازی پەروەردەییمان ئاوا بێ، بە ڕاستی ئەتوانین وڵاتێکی چاکمان بێ کە هەر کەسێک بەرپرسی خۆی بێ، هەر منداڵێک بەرپرسی ئیشەکانی بێ، بەرپرسی ڕەفتاری بێ. کاتێک شێوازی پەروەردەییمان جۆرێک بێ کە منداڵەکە بەرپرسی هەمووی ژیانی بێ، بزانە شێوازی پەروەردەییت باشە، بەقوەتە و ئەمە بە ڕەئی من یەکێک لە گەورەترین ئامانجەکانە لە پەروەردەییا. زۆر باشە باسی سەربەخۆیت کرد، سەربەخۆیی بنیاتنان لە ناو کەسێتی منداڵێکدا بەوە دەبێ بۆ نمونە ئەم منداڵە هەرچی بکا لێپرسینەوەی لێ نەکرێ یاخۆ خێزان چاودێری نەکا یاخۆ بە جیاوازترە؟ نا نا مەبەستمان ئەوە نییە خێزان چاودێری لێ نەکا، بە ڕای من مەبەست ئەوەیە کە ئێمە جۆرێک ئەو منداڵە بار بێرین کە لە کۆتاییا لە کۆتاییا نەڵێ کە دایکم وایە وت باوکم وایە وت من ژیانم لەسەر ئەوان بوو بۆچی ئەوان ئەوان وایە نەکرد بە من بۆچی ئەوان منیان ئەزیەت کرد بۆچی بۆچی ئەونە بۆچی بێژێ پاش ماوەیەک ئەزیەت پێ سەربەخۆ یعنی خۆی بە قوت بێ لە بابەتی ژیانەوە و ژیانێک ئەنجام بدا کە ئازادی بێ بۆ خۆی بەڵام ئازادیکە بە مانای قەدەغە دەوردان و ئازادی لە ژێر بنەمای بۆ نمونە لەگەڵ دابونەریت و دابونەریتی کۆمەڵاتی ئاینی و تەواو. ئازادی مەبەستمان ئەوەیە نە پاش ماوەیەک بڵێ وەڵای من هەر ڕەفتارم باوی دڵی خۆم نەکرد ڕەفتارمە کرد کە باوکم ڕازی بێ ڕەفتارمە کرد کە دایکم ڕازی بێ ڕەفتارێکمە کرد خۆشک و برام ڕازی بن مامۆستا ئەمە ژیان نییە ژیانی لە ناخی دڵ نییە من ناڵێم بە وەکو دەروونناسێک من باسی چاکەیی یا خراپەی ناکەم کە بڵێم ئەمە نرخی هەیە ئەوە نرخی نییە دەروونناس ناتوانێت ئەمە بکا بەڵام دەروونناس دەتوانێت بڵێ ئەو ژیانی ئەو کەسە ئەو منداڵە بە جۆرێک بێ کە پاش ماوەیەک کە گەورە بوو کەس بە تەقسیرباری خۆی نەزانێ سکاڵا لە کەس نەکا یانی تەواوی ژیانی ئاوا بێ کە هەموو شتێک بە دڵی خۆی بێ کاکە وامە کرد و بەرپرسی ڕەفتارەکانی خۆیشم هەم هۆکاری ڕەفتارەکانیشم ئەمانە بوو ئەوانمە کرد و بە دڵی خۆی بێ. زۆر باش کاک دکتۆر هۆکاری سەرەکی دانیشتنی ئێمە بە جدی پێم خۆشە بۆ نمونە کۆمەڵێک پرسیار بکەین بە تایبەتیش بۆ ئەو منداڵان لانەیە کە باسیان دەکەن یاخۆ ئێمە کۆمەڵێک کەیساتمان لەبەر دەستدا بۆ بەپێی ئەزموونی کارکردنمان تەماشا دەکەین منداڵەکە بۆ نمونە هیچ گرفتێکی لایەنی ژیری نییە بەڵام تەماشا دەکەی ئەم منداڵە چێژ لە ئەزیەتدانی کەسانی دەوروبەر دەبینی یاخو خودی خۆی خودی خۆی ینی تەماشا دەکەی لە گازگرنێکی زۆر زۆر بە حەز و تامەزرۆیەوە وا دەکە بە سەرکێشان بە دیوار بێ چوزانم یانی بە شێوازێک ئەزیەتی خودی خۆی دەدا کە زۆر بە حەز و ئارەزووە هەنگاوی دەنێ بۆی ئەمیان چۆن بۆ نمونە ئەم منداڵە چۆن وا لێ بکەین ئایا دەبێ بۆ نمونە بە هەنگاو بە هەنگاوی مامەڵەکردنێکی نەرمونیان و تەندروست بێت یاخود دەبێ بۆ نمونە تۆزێ پەروەردەی ڕەقی لەگەڵ بێت تاوەکو ئەم ڕەفتارانە تەرک دەکات. ئەگەر مەبەستتان ئەوەیە کە باس لە شڵەژانی ڕەفتاری بکەین بە شێوازێکی دەروونناسی، ئێمە شڵەژانێکی ڕەفتاریمان هەیە پێی ئەڵێن conduct disorder. ئەم conduct disorder ە حەز لە ڕووخیان ئەکا، حەز لە ئەزیەت ئەکا، حەز لە دەوردانی یاسا ئەکا، حەز لەوە ئەکا کە جارێک دزی بکا، حەز لەوە ئەکا جارێک درۆ بکا، جار و جار و چەند جار درۆ بکا، حەز لەوە ئەکا کە ئەزیەتی خەڵک بکا، حەز لەوە ئەکا بڕواتە نێوی سەیارەی خەڵک بێ ئیزن. ئەم شڵەژانە چێژ ئەگرن ئەم کەسانە پلەنیان هەیە لە پێشا پلەنی بۆ ئەڕژێنن کە چی بکەم بڕۆمە کوێ چۆن بێ و چێژ ئەگرن لە ئەم هەڵسوکەوتە ناحەزە و ناخۆشە بەڵام ئەگەر بە شێوازێکی گشتی باس لە کێشەکانی منداڵی ئاسایی یان خاوەن پێداویستی تایبەت بکەین و بڕێک شڵەژان لە خۆیان ئەنجام بدەن وەک قەپگرتن گازگرتن وەک قیژاندن قیڕاندن ئەزیەتکردن شکاندن ڕووخاندن ئەگەر مەبەستتان ئەمە بێ لە هەر منداڵێکا هەیە، بەڵام چ کاتێک هەیە؟ کاتێک کە ئەو منداڵە بە ئامانجی ناگا، کاتێک ئەو منداڵە چەندان ئامانجی هەیە ئەم کەسە کە ئەو ڕەفتارانە ئەکا، یەک بە ئامانج و بە دڵی خۆی ناگا، دوو ناتوانێ قسەی خۆی بکا، سێ ئەو منداڵە لەسەر ئەوە کە عینادی بکا لەگەڵ دایک و باوکی وا ئەکا، چوار. پاش ماوەی تەمەنی دە ساڵ کە وردە وردە هەرزەکاری دەست پێ ئەکا لە تەمەنی دوانزە نزیکتر ئەو منداڵە ئەڵێ من هەم من ناسنامەیەکم هەیە من ناسینێکم هەیە بەشێک لەو عینادیە و لە ئەو شڵەژانە ڕەفتاریانە بە پێی هویەت یان ناسنامەی ئەو منداڵەیە پێنج بەشێک لە شڵەژانە ڕەفتاریەکانی ئەو منداڵە لەسەر ئەوەیە کە وەکو خۆپیشاندانێک هەیە کە من خۆپیشاندانم هەیە لەسەر ئەو شتە ئەو مافە کە بۆ من ئەنجامی نادەن و ئاگاتان لە من نییە پس ئەگەر باس لەمانە بکەین هەمووی ئەمانە هۆکاری هەیە هەمووی شڵەژانە ڕەفتاریەکانی منداڵ هۆکارێکی هەیە لە بەشێک ئەم هۆکارە هەیە بەڵام بە شێوازێکی گشتی ئەگەر زۆر بێ و چێژیش بگرێ لە ئەم بەشە ئەوێتە ئەو conduct disorder ە کە وتمە خزمەتان. زۆر باشە ئەگەر کاک دکتۆر منداڵێکی بۆ نمونە ئۆتیزم یان خاوەن پێداویستی تایبەتمان هەبێ تماشا دەکەی ئەم منداڵە زۆربەی کات کە هەست دەکەین نائارامە جا بۆ نمونە لەو ژینگەیە کە تێیدایەت یاخود بۆ خۆی خودی خۆی نائارامیەک لە ناو ناخیدا هەیە تەماشا دەکەین بۆ نمونە یەک قەڵەمێک یان شتێکی بدەیە دەستی ئەم منداڵە لە ناو دەمی باوێ یان پەنجەی لە ناو دەمی باوێ هەست دەکەین یانی بۆ نمونە ئەم قەڵەم لە ناو دەم هاویشتنە سەرچاوەیەکی ئارامیە بۆ ئەو منداڵە ئەمیشیان هەر دەکەوێتەوە کە بۆ نمونە شڵەژانێکی ڕەفتاری بێ یاخود لای منداڵانی خاوەن پێداویستی تایبەت جیاوازە. ئەگەر باسی ئۆتیزم کەین بەشی دووەمی ئۆتیزم ڕەفتاری دووبارەیە. ڕەفتاری دووبارە ڕەنگە لەسەر دەستی بێ، لەسەر جافێک بێ، لەسەر خۆی بێ، لەسەر جلی بێ، لەسەر دیوار بێ، لەسەر کەسێک بێ یان لەسەر شتێک بێ کە تۆ هەر چاوی لێ ناکەی نوقتەیەک بێ نازانم مێزێک بێ هەر شتێکی تر. بەڵام ئەوە کە بڵێین هەر ئەگەر ئەو ڕەفتارە ئەکات سەرچاوەی چییە؟ سەرچاوەی زۆربەی ڕەفتارە دووبارەکانی منداڵ دڵەڕاوکێیە. منداڵی ئۆتیزم دڵەڕاوک دڵەڕاوکێیەکی هەیە نە ئەتوانێ قسەی خۆی بکا نە ئەتوانێ هەستی خۆی دەرببڕێ نە پێویستیەکانی بەراورد ئەکرێ نە پێویستەکانی ئەنجام ئەدرێ پاش ئەمە چی بکا ئەبێ بە ڕەفتاری دووبارە ئەبێ بە ئەزیەتکردن ئەبێ بە جۆرێک خۆی پیشان بدا ئەبێ ئێمە ڕێگەمان بێ کەنەڵمان بێ بۆ ئەوە کە ئەو منداڵێ بتوانێ خۆی پیشان بدا خۆی پێویستەکانی بە تۆ بڵێ و پێویستیەکانی وردە وردە ئەنجام بدرێ. کاک دکتۆر کێن ئەوانەی کە زۆرترین شڵەژانی ڕەفتاریان تێدا هەیە؟ منداڵانی کە پێیان ئەڵێن منداڵانی عیناد یان بەرەنگاری و ڕەتبوونەوە ئەوانە زۆر شڵەژانی ڕەفتاریان هەیە هەر ئەو conduct disorder ە یا شڵەژانی ڕەفتار شڵەژانی ڕەفتاری زۆری هەیە ADHD یەکان کەمبوونی تەرکیز و فرە جوڵەی زۆری هەیە ئەوانەی کە دڵەڕاوکێیان هەیە، ئەوانەی کە دڵەڕاوکێی جیابوونەوەیان هەیە، کاتێ دڵەڕاوکێیان زۆر ئەبێ ڕەفتارەکانیشیان تێکەچێ، ئەزیەت ئەبێ، ئەزیەتی خەڵکەکەن. ئەوانەی کە شڵەژانی دڵەڕاوکێی کۆمەڵایەتییان هەیە، کاتێک ئەڕۆن ناو کۆمەڵ یان ناو چەند کەسا تێکەچن، ڕەفتارێکی خراپ ئەکەن. هەر کەسێک، هەر شڵەژانێک، هەر منداڵێک ئەو سێ چواردانە کە وتمە خزمەتان پێویستیەکانی ئەنجام نەدرێ هەستەکانی نەتوانێت دەرببڕێ نەتوانێت قسە بکا و نەتوە بە جۆرێک بەشێکیشیان عینادی لەگەڵ دایک و باوکیانە بکەن ئەو سێ چوار بەشە بە مرتاحی ڕەفتارەکانیان ئەگۆڕن و یەک شتێک هەیە کە زۆر چاوی لێ ناکەین ئێمە باسی خەمۆکییە خەمۆکی لە نێوی منداڵا بە شڵەژانی ڕەفتاری خۆی پیشانەدا لە گەورە ساڵا کەسێک کە خەمۆک بێ خۆی بە شێوازێکی ئەوە کە ئەڕواتە سوچی خۆی دائەنیشێ، ئیشی بە کەسۆ نییە، حەز لە شتێک ناکا، چێژەکانی وەکوو جاران نییە، خەونی تێکەچێ، خواردنی تێکەچێ، هەموو شتێ. بەڵام لە منداڵا بڕێک جیاوازترە. لە بەشێکا لە منداڵا جۆرێک بە خۆی بە عینادی، بە بەرەنگاری، بە ڕەفتارێکی ناحەز و ناخۆش ئەو خەمۆکیە خۆی پیشان ئەدا ئەبێ دەروونناسێکی تایبەت بێ کە ئەمانە جیا کاتۆ لێ کامی بە جدی لان لێکۆڵینەوەکی زۆر زۆر وردی بوو یانی تۆ زۆر بڵێی زۆر هۆکاری نابێت بە پەنج دەقە بە دە دەقە تۆ منداڵێک ببینی بڵێ ئەمە هەڵسەنگاندن ئۆتیزمە ڕاست بڵێ ئەوە خەمۆکیە نا من لە کلینیکی خۆم لە سنە لایکەم دوو سێ جەلەسەم یانی پاش دوومین جەلەسە یان سێمین جەلەسە ئەڵێم ڕەنگە ئەم کێشەیە بێت ڕاست بە دڵنیایی ناوێت نازانم چۆن بڕێک لە ئازیزانمان لە گەورەکانمان لە ئوستازەکانمان. بە پەنج دەقە و دە دەقە چۆن دیاری بە جدی شڵەژانەکەن ئەو قسەیە یانی بەداخەوە. ئێمە بەڵگەمان هەیە لەسەرەوەی بڕوات هەبێ لە هەر ناو لیژنەکانی هەڵسەنگاندنیشدا جاری وا هەر منداڵ بە دوو دەقە و سێ دەقە هەر بۆ نمونە لەناو ئەو هۆڵەی لەو شوێنەی کە منداڵەکە هاتووە ڕۆشتووە ڕێک کتویانە فڵان حاڵەتەیەتی و بەسەریدا ساغ بۆتەوە بەداخەوە ئەو منداڵە. ئێمە گەورەی ئێمەن ئوستازی ئێمەن زۆربەی ئەم ئازیزانە بەڵام تۆ چۆن ئەتوانی لە ڕۆژێکا 50 کەس ببینی تۆ چۆن ئەتوانی لە سێ چوار سەعاتا 40 کەس ببینی چۆن ئەبێ دەستنیشان بکەی جا ئەو دەستنیشانکردنە بنەماڵە تێکەدا ئەو دەستنیشانکردنە تۆ حەبێک شوربێکی بۆ ئەنووسی تێکەچێ ژیانی جا کێشەی شورب و حەبەکان ئەوەیە کە پاش ماوەیەک بەشێکیان پاش ماوەیەک ئەگەر ئەو شڵەژانیە نەبێ بە پێی حەب و شوربەکە ڕەنگە بیگرێ بڕێک لە نیشانەکانی بگرێ هەمویان نە بەشێکیان بەس بە مرتاحی ناتوانین دەستنیشان بکەین دەستنیشان شتێکی قورسە پێم وایە لێرە لێژنەی باڵاوشتی زۆر هەیە لەسەر ئەمە بەڵام دیسان ئەڵێم بە وردی وردتر زۆر زۆر وردتر و کاتێکی زیاتر دەرفەتێکی زیاتر بدرێت کاک دکتۆر قسەیەک هەیە دەڵێ بۆ نمونە منداڵێک گەر عیناد بوو بە عینادی مامەڵەی لەگەڵ بکە بۆی بۆ نمونە ها ژینگەی دەوروبەر نەکەوێتە ژێڕ کەیفی منداڵەکە یانی منداڵەکە نەبێتە وەلی ئەمری شوێنەکە بەیان ڕا ئەم ڕاستە ئەم وتەیە؟ ئەوە کە عینادی بکا تۆ بە عینادی وەڵامی بدەیتەوە ئەمە وەکو ڕێنمونێکی نزیکە ڕێنمونێکە کە ئەڵێن خەڵک لە نێی کوچە و کۆڵان ئەڵێن وا بکە ئینادی کرد تۆ عینادی بکە بەڵام ئەمە وەڵام نادا بەداخەوە ئەمە وەڵام نادا ئەبێ ئەوەندە زیرەک بی ئەوەندە وریا بی بزانی لە کوێ ئەم منداڵە چی ئەوێ ئەو عینادیەکە لەسەر چییە پێش ئەوە کە عینادیەکی زۆر بەڕەنگارێکی زۆر بکە پێشگیری لێ بکەی لە ئەو شتە بەرگیری بکەی لە ئەو شتە بەڵام نا عینادی بە عینادی وەڵام نادرێتەوە بە ڕەئی من عینادی بە شێوازێکی پەروەردەیی تایبەت ئێمە پرۆتۆکۆلێکمان هەیە لە دەروونناسیە پێی ئەڵێن TA ئەم TA ئەڵێ سێ جۆر ئێمە هەڵسوکەوتمان هەیە سێ جۆر ئێمە شێوازی هەڵسوکەوتمان هەیە یەک منێ پێگەیشتوو منێ گەورە ساڵ و منێ منداڵ ئەو منداڵە دێ بۆ لای تۆ سکاڵاکە ئەگریت ئەو منە منداڵە تۆیش نابێ منداڵ بی وەکو ئەو منداڵەکە منداڵ چۆنە منداڵ چێژی خۆی ئەگرێ تووڕە ئەبێ ئەبێ ئەو پێویستمە هین بکەی بەراورد کەی ئەبێ ئەو پێویستمە ئەنجام بدەی ئەگینا من خراپ لەگەڵ تاڵس و کەوتەکەم پاش ئەمە ئەو منە منداڵە ئەو منداڵە دێ بۆ لای تۆ منە منداڵەکەی هەیە کە ئەڵێ چی ئەڵێ من گریانم هەیە ئەبێ ئەوم بۆ بکڕی ئەو سیارەم بۆ بکڕی ئەو سیارە بچووکە تۆیش ئەڵێی چی ناوەڵا نایکڕم و جاری کۆتایی تۆش ئەبیت بە منداڵ لە کاتێکا ئەو منداڵە تۆ ئەبێ پێگەیشتوو بی پێگەیشتوو چۆنە پێگەیشتوو ئاگای لێیە بزانێ لە کوێ چی بکا زیرەکە لێرە وا لەگەڵیا معامڵە بکەم لەوێ جۆرێ تر معامڵە کەم بە زیرەکی و بە وردی منێ گەورە ساڵ چی ئەڵێ منێ گەورە ساڵ وەکو پیاوێکی گەورە دایم خەریکی ئامۆژیاری بە ئێمەیە ئەبێ لەگەڵ منداڵێکی خۆتا کاتێک کە عینادیەکا منێ پێگەیشتوو بی جاروبار هەیە لەگەر لەگەڵ گەورە ساڵێکا لەگەڵ دایک یا باوکتا کە منێ گەورە ساڵی زۆرە ئەبێ پێگەیشتوو بی ئەکێ ئەشێ بزانین لە کوێ پێگەیشتوو بین لە کوێ منداڵ بین و لە کوێیش گەورە منداڵ و گەورە ساڵ و پێگەیشتوو بین ئەشێ ئەم سیانە بگۆڕین بە پێی هەڵسوکەوتەکانمان پەیوەندیەکانمان ئەمە زۆر شتێکی دوور و درێژە زۆربەی ئەم پرۆتۆکلە بەکارەچێ بۆ نێوانی خێزان و پەیوەندیەکانی ئێمە لە ژیانمانا ئەبێ لەگەڵ ئەو منداڵە بەڕاستی زوو عینادی نەکەین. زۆر باشە ئەی کاک دکتۆر کاتێک منداڵێک ویستی یانی خوی بۆ گرتوە بەردەوام تەواوی ئەو شتانەی کە دەیەوێ ئەو داواکاریانەی کە دەیەوێ بۆی پڕ بکرێتەوە بە گریان بەدەستی دێنێ یانی بە گوێ کردن یاخو کەوتنە چوونە ژێر کۆنتڕۆڵی منداڵێک کە بە گریان هەموو شتەکانی جێبەجێ بکەی ئەمەیان ڕەفتارێکی چۆنە؟ ئەو منداڵە هەر جارێک گریاوە، قیڕاندوویە، قیژاندوویە، تۆ پێویستیەکانت ئەنجام داوە. ئەویش ئەزانێ لەمەودوا. یانی دوور لە گیانی ئەو منداڵە، ئاژەڵێکیش تۆ هەموو کاتێک بە هێرشبردنی لەسەر تۆ پێویستەکانی ئەنجام بدەی هێرشی زۆرترەکە لەسەرت. فێرش دەبێ وایە؟ زۆرتر خوی فێرە پێ بێ، دەگرێ. زۆرتریش ئەبێ. ڕاست. ئەو منداڵیشە وا ئەویش فێرە بێ کە تۆ چی بکەی لەگەڵیا. هەرچی هەرچی تۆ زۆرتر پاداشتی پێ بدەی ئەو زۆرتر ئەو ئیشە ئەو ڕەفتارە ئەنجامەدا. بە ڕای من پێش ئەوە کە بگات بە ئەم جێگا ئەم قۆناغە ئەبێ پێشگیری بەرگیری لێ بکەین. کاتێک کە هاتە ئەو جێگا ئەبێ وردە وردە ئەمە پێ ئەڵێن هەستەکانی کەم کەین وردە وردە کەمیەکەینەوە کە ئەو گریان و قیژاندنی کەمتر بێتەوە. یانی ئەزانی کە پاش ئەوەی کە داوای ئەو چتیە کرد قیژاندی پێش ئەوە کە. ئەو بقیژێنێ لەگەڵێ معاملەیە بکە ئێمە لەسەر تێئۆری گلاسەر ئەڵێ چی ئەڵێ معاملە بکە لەگەڵ منداڵا ئەزانی ڕۆیشتی بۆ بازاڕ هەر ئێستا داوای دۆدرمێ ئەکا لە تۆ پێش ئەوە کە گەیشتن بە دۆدرمەکە بڵێ بەش دۆدرمەت ئێستا بۆ بسێنم دۆدرمەت بۆ بسێنم یان پاش ئەوە شتێکی تر شتێکی جوانترت بۆ بسێنم بڕێک بخێن نێوی دوودانە هەڵبژاردە ئەمتە ئەوێ یا ئەمە کێشە نی ئەوتە بۆ سێنم بەڵام ئەو دۆدرمەکە بە درەنگی ئەسێنم بۆت ئەوەکەی ترت بۆ سێنم ئەوە ئێستا ئەسێنم بۆت یعنی جۆرێک نەبێ من هەموو کاتێک لە شێوازی پەروەردەی ئەڵێم ئیزن مەدەن منداڵ بۆ تۆ مەرجێک دابنا پێش ئەوە کە ئەو مەرج دابنا تۆ مەرجی بۆ دابنە یعنی نێڵی ئەو سواری تۆ بێ لە بابەتی پەروەردەی و ئەبێ تۆ بە تاکید سوار بی. زۆر باشە کاک دکتۆر بۆ نمونە منداڵێکمان هەیە بەردەوام پەنجەی لە ناو دەمیدا جا بەتایبەتی کاتێک منداڵەکە بەرامبەر تەلەڤزیۆن شاشەیەک دانیشتوو یان جل و بەرگەکەیەتی یان ئەوە نینۆکی دەخۆیان کەلوپەلێک لە ناو دەمیداوێ ئەو منداڵە هەموو کات بۆ نمونە لەگەڵ هەر پەنجە خستنەی ناو دەمێکەوە ئاگادار بکرێتەوە کە بۆ نمونە ئەو ڕەفتارە بۆی چکە طبعا لەو کات ئاگای لە خۆ نیە منداڵەکە یان لە قوڵای بیرکردنەوە یان لە قوڵای تێکەڵبوونێکی لەگەڵ شتێشکە هەموو جار ئاگادار بکرێتەوە کە ئەم ڕەفتارە تەرک بکە یاخود هەندێ جۆری مامەڵەی کەمان بینیوە نازانم بەکارهێنانی هەندێک دەرمان یاخود بابەتی زیانیان نییە بۆ نمونە تاڵە بەسەری پەنجەی منداڵەکەی دەخەم بۆیە گەر منداڵەکە پەنجەی بر بۆ ناو دەمی ئەم مادە تاڵە بچ ینی هەستی پێ بکات و وردە وردە لەگەڵی ڕابێت کە پەنجەم ناو دەمی هاویش لەوانەیە ئەو شتە تاڵە بەر هەستی تامکردن بکەوێت و تەرکی بکات. ئەمە دوودانە ڕێنموون بوو کە ئەو فەرمووتان باسی تیکەکان بوو تیکە لەسەر دەمارەکانە کە بەشێکی لە دڵەڕاوکێ خواردنی پەنجەیە ئەمە دوودانە ڕێنمونی وتم کوچە و کۆڵانی ئەمە یارمەتی منداڵ نادا تۆ بیبارەکەیتە سەر قامکی پەنجەی کە خواردی باشە ئەو تەرکی دا پاش ماوەیەک ئەنجامی نەدا بەڵام تۆ دڵەڕاوکەی زۆرەکەی خواردنەکانی تێک ئەدەی هەموو کاتێ هەست دەکا کە هەرچی ئەخوا تامی بیبارەدا یعنی ئەوە ئەوە ڕێنمونێکی باش نییە ئەو شتانە کە ئێوتان خواردنی پەنجەمانە بەشێکیان دڵەڕاوکێ بەشێکیشان ئەگەر زۆر دووبارە بێت و هەموو ڕۆژێ تیکە سەرچاوەی دڵەڕاوکێ سەرچاوەی تیک دڵەڕاوکێ تۆ بە ئەوە کە هەموو کاتێک شتێک ئەنجامەدا بۆ وێنە تیکێکی هەیە تیکی دەست دایم ئاواکە دایم ئاواکە یا ئاواکە ملی ئەجوڵێنێ ئەو کەسە دڵەڕاوکێ هەیە کە بە ئەو ئیشە بە ئەو ڕەفتارە ئەیکا هێمن ئەوێتۆ هێمن ئەوێتۆ کاتێک هەر کاتێ وا بکات تۆ وەکو هێرشە بۆیتە سەری ئەوە چیەکەی ئاگات بێ ئاگات بێ ئەو خۆی دڵەڕاوکێ زۆرترە زیاتر دەبێ وایە ئێستا لەبەر چاو تۆ نایکا ڕۆیشتە ئەو بەرە زۆرتری دەیکات ڕاستە ئەمانە هەمووی پرۆتۆکۆلی ئەوێ هەمووی ڕێنمونی کوچە و کۆڵانی ناوێ بەداخەوە ئێمە ناڕۆین بۆ لای پسپۆڕێک ئەگەریش ئەڕۆن بۆ لای پسپۆڕێک دەروونناسێک، دەروونناسەکە ئەگەر هەموو شتێک ئیشەکا بە ڕای من مەچن بۆ لای. ئەگەر دەروونناسێکت دی لەسەر گەورەساڵ ئیشی کرد، لەسەر عایلە ئیشی کرد، لەسەر هاوسەرگیری ئیشی کرد، لەسەر منداڵ ئیشی کرد مەڕۆ بۆ لای. سایکیاتریکی ئەگەر ڕۆیشتی بۆ لای بۆ هەموو شتێک حەب و شربی نووسا بە ڕای من مەچن بۆ لای. پسپۆڕی نییە. پسپۆڕی بە قوت نییە. پسپۆڕی ئەبێ هەر ئێستا و دیاری بکرێ. من خۆم پسپۆڕی منداڵ و هەرزەکار و بەشە بەشێک لە فەردییەکانی گەنجە ئیتر لەوە نە عایلە ئیشەکەم نە هاوسەرگیری ئیشەکەم ئەبێ بزانین ئەو کەسە ئیشی لەسەر چییە و بە پێی ئەوەی هەمێش بڕۆین بۆ لای ئەو کەسە. زۆر باشە دەکرێت شڵەژانی ڕەفتاری لە گەورەشدا ڕووبدا یان هەر تایبەتە بە تەمەنی منداڵی؟ نا زۆرە لە گەورەیشا زۆرە ئێمە شڵەژانەکان کە وتمان لە منداڵا فرە جوڵەیی و کەمونی تەرکیز هەیەتی بەرەنگاری و ڕەتبوونەوە، ڕەتکردنەوە هەیەتی، conduct disorder یا شڵەژانی ڕەفتاری هەیەتی، لە گەورە ساڵا ئەوێ بە دژی کۆمەڵ، کەسایەتی دژی کۆمەڵ هەیەتی، borderline ەکان یا پێم وایە مزاجیەکان ئەڵێن کەسایەتی مزاجی هەیەتی، دوو جەمسەری کەسایەتی دوو جەمسەری هەیەتی. کەسێک کە دڵەڕاوکێی بێ ڕەنگە لە ژیان یا شڵەژانی ڕەفتاری بێت. ئێمە خەڵکمان بە تەئکید شڵەژانی ڕەفتاریان هەیە بەڵام ئازاری بۆ خۆی بێ بۆ خەڵک بێ باسێکی جیاس بەڵێ لە گەورە ساڵیشا شڵەژانی ڕەفتاری هەیە بەڵام کامی ئەوێ بە شڵەژان ئەوە باس لەسەریش زۆر ئەکرێ. زۆر باشە کاک دکتۆر ڕێنماییت بۆ کەم کردنەوەی شڵەژان لای منداڵ بە جا خولات گەورە ساڵان بێت چیە؟ زۆر باشە کەم کردنەوەی شڵەژان شڵەژانی ڕەفتاری ئێمە ئەبێ بنەڕەتی ڕەفتارەکە بزانین. بنەڕەتی ئەو شڵەژانە ڕەفتارییە دڵەڕاوکێیە، ئەبێ دڵەڕاوکێ کەم کەینەوە. بنەڕەتی شڵەژانی ڕەفتاریەکەی ئەو منداڵە عینادییە، ئەبێ ئیشێ هەڵسوکەوتێ بکەن لەگەڵی عینادی کەم بێتەوە. ئەبێ بنەڕەتی کەم کەینەوە. ئەگینا بە زۆر و بە ئەزیەتکردن و بە هێرشبردن و بە دەنگ بەرزداکردنەوە و بە پێ کێشانی سەر دەست و ترساندنی لە خوا و لە پێغەمبەر و ترساندنی لە خزمێک کەسێک نا کاریگەری نیە. ئەمانە هێمن یانی یا لێدان یا لێدانکردنێکی زۆرەکەن لەسەریان. ئەمانە ورد ئەو جێگا لەو جێگا کەمە بێتەوە بەڵام دوایی زۆرتر ئەبێ. بە ڕای من ئەبێ بڕۆن بۆ لای چارەسەرکار تەواوی هەڵسوکەوتی ئێوە لەگەڵ ئەو منداڵە بزانێ لەگەڵ خێزانتان بزانێ بە پێی ئەمانە ڕێنمونتان پێ بکا. ڕێنمون لە دوورەوە بێ ئەمە کە من هەواڵێک بزانم لە ئەو بنەماڵە ڕێنمونێکی دروست نییە بە ڕای من کوچەوکۆڵانییە بەڵام ئەبێ بنەڕەتەکانی بزانین کە بە پێی ئەوانە شڵەژانەکان کەم بکەینەوە. دەرمان کاریگەری هەیە؟ دەرمان. ئەگەر بڵێین بەڵێ یاخود نەخێر ئەن کاریگەری دەبێ یاخود تەنها بۆ نموونە دیسان مامەڵەیەکی تەندروست، سازبوونەوەی ژینگە خێزانیەکە و ژینگەکەی دەوروبەر؟ مامۆستا گیان دەرمان ڕاستەوخۆ شڵەژانی ڕەفتار کەم ناکاتەوە بەڵام بەشێک لە دەرمانەکان دڵەڕاوکێ کەمەکاتەوە شڵەژانیش کەمەوێتەوە بەشێک لە دەرمانەکان ئەو زۆر بیرکردنەوە کەمەکاتەوە بیرکردنەوەی زۆر ئەو لە گەورە ساڵاندا بە تاکید ئەوە کەمەکاتەوە شڵەژانیش کەمەوێتەوە دەرمانەکان بۆ ئەوەیە ئەگینا دەرمان هیچ دەرمانێکمان نییە کە چارەسەری تەواو بکات. دەرمان هاوکارە هاوکارە وایە نەک وەکو بڵێی سەد شەپۆلی لە سەد. ڕەنگە لە بەشێک لە شڵەژانەکان شەپۆلی یەکەم بێ یانی لە پلەی یەکەما بێ لە بەشێک لە شڵەژانەکانا شەپۆلی دووەم بێ یا سێیەم بە پێی شڵەژان و بە پێی ئەنازەی شلەژانەکە شڵەژانەکە ئێمە دەرمانەکەیش ئەبێ بگۆڕین یا زۆر باش. دەرمانەکە کەڵکی لێ بگرین. دنیایەک سپاس. سپاس بۆ تەواوی زانیاریەکانت کاک دکتۆر گیان. سپاس بۆ ئێوە و داوەتی دووبارەتان. یاخود سەلامەت بن. بینەرانی بەڕێزم لێردا هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەشمان دڵنیام بەرنامەیەکی پڕ زانیاری بوو سپاس بۆ هاوکاران و سپاس بۆ کاکی دکتۆر تا بەرنامەیەکی دی پێتان شاد دەبینەوە خواتان لەگەڵ و ئاسوودە.